وڵی کاکە خۆی ئێستا کوتیان ئەوڕۆپاییزا خەڵک حەزی لە قەل و قاز و مشکی کوردیە ئێستا تۆ هەیە لە ماڵەکەی خۆیدا هەفتە 6 ڕۆژە حەوت جار مەسلحە دەخوات یەک جا کوردیەکەی بخوا شەڕەوەنی توانێتکە زەرەر و زیانی نییە نا بۆ کار هەیە شەکرێتی هەیە زەختی هێ نەخۆشی کوردەکەی کێشەی نییە وەک مەسلحەکەی لێەوە بەحەلەف گەورە کراوە هاڵ ئیتالەوە خاصەوەی کە لادێبی هیچ کێشێکی نییە کابراکە سەرەتا لێبی خۆی ئاساییەوە وەڵای ئەوە قازە قازی ماسی پێ دەڵێن ئەڵمانیا دەرەجەیە قازە گۆشتی خۆشە قاز نوعی زۆر پێیا بووە بورغاری هەیە کوردی هەیە زرشامی هەیە شامی هەیە ماسی هەیە هەنگاری هەیە تۆلێکسی هەیە هەموو نوعەشی هەیە بەس ئەو ماسا گۆشتی لە هەمیان خۆشترە گۆشتی لە هەر هەمیان خۆشترە ئەوە لە شوێوە هاتون بۆ ئێرە لە سلێمانیەوە بۆچی هاتون وەڵام وەک پیاسەیەک هاتوین و پەرەوەریش دەکڕین چیتان کرێ وەڵام قازانەمان کڕیوە بە تەماینەکە قەلیشمان دەست کرد قەلیش کڕین باشە تاموچێژی چۆنە بە تایبەت لە زستان و جەوی باران و بەفر وەڵای ئەم بەربوومە کوردەواران تاموچێژی تایبەتی خۆیان هەیە بە تایبەتی لە زستانە جیازەکە ئێمەیەم لە دەشتا بەخێو کراوە زیاتر دەرەچێت لە دەشتەوە گژوگیا زیاترە خوا بەڵێ بە دڵنیاییەوە ئێستا کاتی قاز و مراویە قەل و بۆ خواردنێ زستانان بەڕاستی زستان یعنی قاز مراوی قەل وەڵا بەتامە دێوە ناخۆشارە وەڵا زۆر باشترە لە مریشکی مەسڵحە جەوەکە باراناوی بێ و بەفری بێ تایبەتە بۆ قاز و مراوی ماڵم هەر لێرێ لە فرێدۆڵی هاوڕاتمە مەیدانێ نێرە قەلێکی بکڕم بە تایبەتی ڕۆژی جمعان زۆر قەڵە باڵغا ینی ئەگەر سەرما بێ زیاتر خواست لەسەر قاز و قەلی خۆماڵیە کەڵەشێری خۆماڵی و ئەو شتانە بە زستانان بۆ سەرمایە تامەکی تایبەتیان هەیە بە تایبەتی قاز خەڵک زۆر تابی لێت چۆنە خواسی زۆر لەسەر وەڵایی تورکی لەمی خۆشترن گۆشتی تورکی لە قازی خۆش بەڕێی خۆم تەبعاتە ئای مراوی تورکی ئەو تورکی ناوانە خواز زۆر لەسرە لەو وەرزە ئێستا باسی ئەو مەیدانم بوو کە خەڵک زۆر ڕووی تێدەکا بەتایبەت مەدانی حاجاوی لە کوردستان نییە لە مەدانی حاجاوی گەورتر خۆشتر هەموو ئەو دۆڵی مەندیقەم دێتێکوانە بەتایبەت لە شارەکان دیکەشەوە هەمووش لە هەولێر هاتوو لە سەمای دێتن جیاوازی چیە لەگە شوێن دیکە هەرزانترە هەرزانترە و خۆشتر و فراوانترە خزمەتگوزاری بۆ نەکراوە فەرمووی ئێستاکەی خەڵک بەنا خوڕای دەڕوە هەموو پراز کراوە پێویستە چی بۆ بکرد ئەگەر قایمقامیان شارانی ئۆڵێ بۆ چاوکربانیان سەبیان قیڕی کردبایە زۆر شەشی باش دەبوو